ئەم پێشاتانەی ئێستای عێراق ئەگەر لایەنە سیاسیەکانی نەگەنە ڕێککەوتن و هەر لایەنێک بەپێی قەبارە و پێگەی خۆی بەشداری پێنەکرێت ئەوە ئایندەی عێراق دەکەوێتە مەترسیەوە هەروەک ڕۆڵ و پێگەی کوردیش لە پرۆسەی سیاسی عێراقدا بەکاریگەر دەزانن پێشبینیش دەکەن وەک هەمیشە ببنەوە بە پارسەنگ بۆ چارەسەرکردنی قەیرانەکە ئاکامی ڕووداوەکانی نوێی حوزەیران نەخشەی عێراقی خستە بەردەمگۆڕین و دابەشبوون بە سەر چەند پارچەیەکدا باپی پەرەسەندنەکانیش هیچ ئاسۆیەک بۆ گێڕانەوەی متمانە و بنەماکانی پێکەوە ژیان لە نەخشەی سیاسی عێراقدا نەماوە ئەمە لە کاتێکدایە کە بەشێک لە لایەنەکان چاویان بڕیوەتە حکومەتێکی نوێ کە لەسەر بنەمای شەراکەتی ڕاستەقینە پێک بهێنرێت ئەندامێکی خولی پێشووی ئەنجومەنی نوێنرانی عێراقیش پێی وایە ئایندەی عێراق پەیوەستە بە ڕێککەوتنی پێکهاتە سیاسیەکان و پێگەیان لە نێو ئەو حکومەتەدا ئایندەی عێراق پەیوەستە بە ڕێککەوتنی پێکهاتە سیاسیەکانی عێراق و گەڕانەوەی متمانە لە نێوان ئەم پێکهاتانەوە ئەمەش بەوە ئەبێ کە بتوانن حکومەتێکی شەراکەتی ڕاستەقینە دروست ببێ ئەم حکومەتە هەموو لایەک تیایدا بەشدار بێ و هەموو لایەک خاوەن بڕیار بێ و هەر سێ پێکهاتەکەی عێراق کورد و سنە و شیعە متمانەیان بە داهاتووی خۆیان هەبێ و بە مستەقبەلی خۆیان هەبێ لە عێراقدا ئەوەی کە ئێستا کە ڕوویداوە بنەماکانی پێکەوە ژیان و بنەماکانی متمانە بوون بە یەکتر نەماوە و عێراقی گەیاندۆتە ئەم دۆخی ئێستا ئەم فرسەتە هەیە لە بەرامبەر عێراقیەکان و ڕەنگە دوا فرسەت بێ ئەو واقعی هاتۆتە ئاراوە جیاوازە لە پێش نوێی حوزەیران با جۆرێک دراویشتەکانی مەترسیەکی زۆری بۆ سەر ئایندەی عێراق دروست کردووە هاتەکایی دۆخەکەش لە کاتێکدایە هەوڵەکان بۆ دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و بەشداریکردنی نوێنەری سەرجەم پێکهاتەکان لە پێناو پێکهێنانی حکومەتی نوێ بەردەوامیان هەیە چاودێرانیش ڕۆڵ و پێگەی کورد لە حکومەتی داهاتووی عێراق بە گرنگ دەزانن واقعەیەکی تازە لە ناوچەی سنوونەنشینە دروست بووە و ئەمڕۆ لە بەرامبەر ئەو واقعە کۆبوونەوەی پەرلەمانی عێراق کرەوە پێویستە کورد ڕۆڵی بەرچاوی هەبێ لە سەرخستنی ئەو کۆبوونەوەی پەرلەمان لەبەرەوەی ئەگەر لە داهاتوودا عێراق بەو ئاراستەیەش هابڕووە کە بێتە سێ هەرێم کەواتە پێویستمان بە پەرلەمانێکی تۆکمایە مەترسیەکی زۆر لەسەر ئایندەی عێراق هەیە بۆیە باشترین ڕێگە چارە بۆ ئەم بۆ ڕەوانەوەی ئەم مەترسیانە پێکهێنانی حکومەتێکی توافقی نیشتیمانیە لە بەغا سەرجەم پێکهاتەکانی عێراق بە کورد و شیعە و سنەوە بوونێکی حەقیقی و تەمسیلێکی حەقیقی لەو حکومەتەیە هەبێ و نیگەرانیەکانی کورد و سنە لەو حکومەتە بڕەوێنرێتەوە کە تا ئێستا بوونێکی ڕاستەقینە لەو حکومەتەیە نەبوو ئەگەر هاتوو دەوڵەتێکی یەکگرتووی عێراق دەکرێت لە ژێر سایەی ڕژێمێکی فیدرالی دابێت بۆ ئەوەی کورد بە تەواوی ناوچە دابڕاوەکانیشەوە بکەوێتە نێوان ئەو هەرێمەدا ئەگەر بوو بە هەرێمێکی بڵێن بە هەرێمێک لە ئایندە ئەم حکومەتی ئێستادا کە جێبەجێکرێ دەکرێت لە داهاتوشدا چارەنووسی خۆی یەکلا کاتەوە چاودێرانی سیاسی و سیاسەتمەندەران حکومەتی هاوبەشی نیشتیمانی ڕاستەقینە کە هەمووان تێیدا بەشدار بن و خاوەن بڕیار بن بەدواهەل بۆ عێراقی یەکپارچە ناو دەبەن پێشێن وایە خواستە کەڵەکە بووە بە دینە هاتووەکانی ڕابردوو ئەم بارودۆخەی خوڵقاندووە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک لەگەڵ نزیک بوونەوەی ئەنجامدانی